من سر و عثمان پێنج ساڵە کاری نەخشی خانە ئەکەم لە فیستیڤاڵ و چالاکی و پێشەنگاکانە و جگە لە کاری خانەکەیش کاری تابلۆ و زەخرەفە و کاری ئەکسسواراتی خانمان و کاری مۆم ئەمانەشم هەبووە بەڵام ئێستا زیاتر بە کاری خانەکە بەشداریم لەم چالاکیە کردووە. خانەکە چەند جۆرێکی هەیە، چەند ڕەنگێکی هەیە، زیاتر بۆ ماوەی هەفتەیە کە مێنێتەوە و ڕەنگی ڕەش، سوور و قاوەیی و خەنەیی ئەم چوار ڕەنگەمان لایە لە ئێستایە. سروە بۆ ئەو ژنانە کە دەخوازن کار بکەن دەڵێت پێویستە سەرەتا خۆیان بدۆزنەوە. سەرەتا بەر لە هەموو شتێک ئەو خانمە پێویستەکە خۆی بدۆزێتەوە، بزانێت لە چی بوارێکە ئەتوانێت کار کات. لەوانی حەزی لە ئیشێک بێ، بۆ نمونە هیوایاڵە من زۆر حەزم لەم نەخشەیە بیکێشم، بەڵام نازانم بیکێشم. بەڵام ئەم کەسە لەوانەیە لە زۆر شتی ترە توانای هەبێ لێهاتووی هەبێ کە من نەیزانم. لەبەرەوە پێویستەکە سەرەتا بەهرەکەی بدۆزێتەوە، دواتر دەست بکا بە ئیشەکەی، کە دەستی شکر بە ئیشەکەت نابێ بترسی لەوەی کە خەڵک چی ئەڵێ یاخود ئەم کارە چۆن ئەڵێیت سەرکەوتوو بێ یاخود ناگرنگەوێتەوە هەنگاوێکە نیت و دواتر مەرحەلە بە مەرحەلە کە ئەزانی سەرکەوتویت خەڵک داوایەکە خەڵک پشتگیریتەکە ئەوە بێتە هاندەرێکی زۆر باش لەگەڵ هەموو ئیش و توانە و لێهاتوویەکیشا دڵسۆزی زۆر زەرورە بۆ ئیشەکەت، خۆشویستن زۆر زەرورە. یعنی هەر ئیشێک خۆشویست دڵنیا بە سەرکەوتوو بیتیایە.